پروردگاری ایوا خوای تاکو تنهای واروها دفرمه قل هو الله احد واتا بله خوا تاکو تنیای واحد واتا یکو احد واتا تاکو تنیا واحد یکو دوانو سیان نیا احد لا ذات و صفات و کردوکانی خویدا تاکو تاقانه به هیچ شتێک ناچێو هیچ شتێکیش لێو ناچێو ناشوبهێ خدای تاک یەکەو هەر بەو صفات و ناوە جوانە ئاراستەیە چونکە هیچ بوونەوەرێک خاوەنی ئەم صفاتانە نینە هیچ کات نابێ بەدوو ڕێک و پێچی ئیدارەیی هەستی خۆی بەڵگێ لەسەر تاقانەی پەروەردگار چونکە ئەگەر چەند خودا هەبان ئیتر ناکۆچی و بشێوی جیهانی هەستی دادەگرت مرۆڤی باوەڕدار خوای خۆی بە تاک و تەنیا ئەزانێ کە لە خودایی و پاشایەتی و خەڵقی هەستیدا هەر تاک و بێهاوتایە ذات و صفاتی پەروەردگار لای ئینسانی باوەڕدار هەر تاک و بێهاوتانە و کەس بە هاوبەشی خودا نازانێ و نەفیکردنی غەیری خوا لە کردەوە و تەکانیدا ئاشکرا و بەچاوە بەجۆرێک کە نور و ڕووناچی خواپەرستی هەموو هەستی و هەبوونی ئەوی داگرتووە و تەنیا ڕوو دەکاتە بارەگای پەروەردگاری تاک جل جلاله.